ماوەی دوو ڕۆژە لە هۆڵیانی وەرزشی پێشمەرگە لە شاری سلێمانی ڕکابەرەکانی تۆپی سەرمێزیانە بژاردەکانی عراق دەستی پێکردووە. دەیانە لە سەرانسەری عراق ڕکابەری دەکەن لەسەر نازناوی پاڵەوانێتیەکە، یعنی سلێمانیش کە 200 جار بۆتە پاڵەوانی ئەم خولە لە ئێستادا ڕکابەرێکی تون دەکات بۆ بەدەستهێنانی 13 نازناو و دووچاری هیچ کستێک نەبووتەوە. ئێمە یانی وەرزشی سلێمانی ئێستا بەڕاستی تا ئێستا کە پاڵەوانێتەکە دەستی پێکردووە، سپاس بەخوا پێنج جاریمان کردووە، پێنجیمان بردۆتەوە. یاری یانی پێشمەرگەمان دوێنێ بوو زۆر قرز بوو، بەڵام سپاس بەخوا توانیمان یارەکە برینەوە 3-0. وێم وەکو یانی وەرزشی سلێمانی خۆتەزای بۆ بنەی ڤایرۆسی کۆرۆنا و ئیستعدادمان زۆر باش دەبوو، بەڵام لەم دوایانە کە وەزعی شاری سلێمانی بەتابەتی تۆزی ئەحوان بووە، ئێمە توانیمان مەشقەکانمان بەیانی ئێوارە دەست پێ بکەین. و سپاس بۆخوا دەستەی کارگێڕی یانەش کەمتەر خەم نەبووە لە بەرامبەرمان، بە هەولی خۆمانەین بۆ جاری 13 نازناوەکە بینەوە بۆ شاری سلێمانی. هاوشانی کوڕان شەژیانە لەسەر ئاستی کچان ڕکابەری دەکەن و هەردوویانەی پێشمەرگی سلێمانی و ئاشتیش لە شاری سلێمانی بەشدارن. ڕاهێنەری یانی ئاشتیش دەڵێت بە تیمێکی زۆر لاو بەشداری کردووە و ئامانجی پێگەیاندنی یاریزانە بۆ داهاتوو، هەر بۆیە پشتی بە یاریزانە کوردەکان بەستووە. تەبعاً تیپەکەی ئێمە تیپێکی زۆر مناڵە، ئاستیان خونچەکانە، بەڵام ئێمە هەوڵێنین سوود لە توانەکانیان وەربگرین لەبەرۆی یاریزانی زۆر باشن. دوانیان مالیدیان لە دایکبووی 2008 و یەکیان 2002 تیپێکی تاولاوە بە پێچوانە یاریزانانی یانەکەی کە گرێبەستمان لەگەڵ هیچ یاریزانێکی عەرەبە نەکرد و ئامادەکاری یا یاریزانی ئامادەکراومان نێناوە. ئەمانە کچی خۆمانن، کچی ئەم شارە نەمانەوێ وردە بۆ داهاتوو بیان کەینە تیپێکی ڕکابەر. و ئێستەش لە پاڵانەتێکەیە ئێمە لە دوو یاریە یەک یاریمان بردێت تو یاری یەک شکستمان هێناوە. پشتیوان بەخوا هەوڵی ئاستێکی بەرز پێشکەش بکەن و بتوانین یەکێک بین لەو یانانە کە بتوانین بگەینە پاڵەوانێتیەکانی دەرەوە. لە دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و وەستانی چالاکیەکان بۆ ماوەی 8 مانگ، یەکێتی تۆپی سەرمێزی عراق یەکەم چالاکی وەرزشی دەست پێکردووە و بڕیاری شەڕۆژی شەممە ڕکابەرەکان کۆتاییان پێبێت و پاڵەوان یەکلابێتەوە. هەردوویانی سلێمانی و سەنەعا ڕکابەری تون لەسەر نازناوی ئەمساڵ دەکەن. شمانڕەوف، گەلی کوردستان، سلێمانی.